بینران عزیزی تبا سلاوتان لبی لبشه چیدی که برنامه کرد و پخت لگل تانین میوانی امزاری برنامه کامن سروچی رخراوی بختواری و پرلمانتاری و خوری پیشو بانک خواست کک حاضی کاروانه زور سپاسی دکن که امرو ام در فتح پیدین کک حاضی دمه لو دست پیب کم حاضی کاروان چون دتوانی بیناسین وک بانک خواست یا خود سیاست مدر چونکه ماویک اول نو سیاست بونو رابردو یکی بان خوازیشتان هیا سپاس تانکم سپاس با تلویزیون با هم بینران والا من عادتا پیش یوی پرلمانتر بم راگیند کر بوم و پیش یوی پرلمانتر بم بان خواز بوم پیش یوی پرلمانتر بم کاری که خیرخوازی من هر اکر یعنی لناو توسی و اتوانم بلیم لناو کاری اعلامی و لناو کاری خیرخوازی بوم و کار بان خوازی کش لناو بوم یعنی لدزگای اعلامی کان بردوام بوم والا پرلمان برای من محطه یک بولجیانی خوام چهار سال با اوت شوین که پارلمان همو ولایتی پیوستی به پارلمانه پارلمان شوین با یاسادانان و چاو دیری حکومت و بدو داد چونی مشاکلی خلکه اگر بجوانی لروی اکادیمی و لروی پروفیشنالی و لروی حقی خوی و کو پارلمان کار بکین یعنی کار من بکردایا او کاری پارلمانتاری زور نچه تقالیبی سیاسی و براستی بایه من با هم با طبعی خوام همو کرد حزب سیاسته بلهم حزب به ممارسه کاری سیاسی نه بوله بر کار بان خوازی که خوام من نه چما پارلمان و اوی ببن با کسی که سیاسی یا سیاست مدار بلهم بای اوش ما توانی قصه خوامان و تحلیل و کاری خوامان بکین بلهم بداخل ولاتی ایما یعنی بدر لهم ولاتانی تر کتو اچی کاری پارلمانی که سیاست کت پیو انوسیه ابی قصه لسد سیاست که ابی نقد لسیاست بگری يعني وايلي هاتوا بلام اما حتى زورش خوم بارس بس هر تيك كوتين بناو كاري سياسي من وكو سياسة مدار خوم نناسي و ناش من وكو سياسة مدارش خوم بناسي چون که سياسي پياوي سياسي پياوي خوي هي و ميداني خوي هي من سياسة ميداني من نية براسي ميداني من كاري بان خوازية و كاري خير خوازية زياتر كاك حاضي هميشه رخني او لزنابتان دا جيري دلين تاكو هو كاري كانديد بوني حاضي كاروان كو كردنوي دنگي چي زور بو تیتانه با رقنانا ما حتی اگر واجبه لحالت یکا عیبی تیانیه تو کوملگای اکسی قومت معنی با تو هیا او خلکی که دیارن نسر شاشت که دیارن ناو خلکا خلک زیادت دنگ باودن اگر حزبی گو که یگرتو اسلامی کردستان اندامی که وگ منی تیابه لناو یگرتو ها که من خزمتی او خلکم کردو عیبی تیانیه با خلک بلین حاجی کاروان یک معنی خوی البجاردو چونکه اوانی که له دورو بر من پیک او خوانه البجرد او برا خوشکانه همي خلکی لمن دل سوستر لمن پاکتر لمن خمخورتر لمن بجرأتر و آزادتر بونه بو ایش کردن بس اوان فقیران خلق نه ناسه لبلوا من بو او خوم کاندید نکرد یعنی کاندید میان نکرد که بسای من او دنکو بیتو نخیر بو او کاندید میان کرد که اما لناو خلکان ناسراوین و خلق ام وکو حزبکانی ترنین انواع وسیله ان هي بو کوکرنوی دنگ بو دنگ زیاد بون لو سری تزویراتی صندوق کانه و بگیره تا ام سری چاو سول کردنه و پاردان و دمان شدن اما اوانا من نیه براستی هم انا نیه معنی نفر معنی نفرکانش ایما بوینه اگل اوانا من بومه مثلا لدوری سوران و لدوری بعدینانش که جمال کوچر و عمر کوچر و اوان بونه حالا دیگه طبیعی اما مادم بو هل خلطان دنی خلق نیه بو چواشا کردنی خلق نیه طاقه و توانای کمن هم وکو حاجی کاروانیک بتوانم لناو پارلمان خدمتی گلو نشتیمانه که پی بکنم با چی من نتوانم پارلمان اصل عبادت کردنی انسان با خواه خدمت کردنه یعنی تو لجگل عبادت دو باشه باشه که بینی خود تو خواه که نیجو فرض و سنت کانه بر روشو گرتون و بحج و امانه و عبادتی که تده بینی خود تو خلقه تو چنه بقد او گناه بر ابی مالی خلق بخوی گندلیه بکی غشیه بکی بقد اونده پاداشت زیاتر ورگری دقات پاداشت زیاتر اگر تو ریل غش بگری ریل برکیل گرتن ریل گندلی بگری کواتاو بچی ریل جیری آیا تنها به نصیحت که رای سیاسی جو لبانخواز یک نگری بلام لپرلمان اگر بانخواز یک لناو پرلمان بیه اتوانه متابعی سیاسی یک بکا که گندلی اکات لبراو هر دو ایشکا هر دو کی تاو کردی که اگر من خون کاندید کر بیان کاندید میان کر بیان با اوم بستا زور حالتی که طبیعی گرنگ اوی ام هدف من چی بو هدف من او بو هدفش من اوی که ام خلقی باش لروی دستپاچی لروی لیهاتوی لروی خمخوری برین ناو پرلمان او تا او پرلمان بتوانه رولی خوی ببینه چاو دیری او حکومت او کار لگل او رون کردنویش تیکم بیرکوتوا ل پروپاگنده حلب جارنکان رابردو یکی کلا کاندیدکان قصه چی و توی پاش پنس فرز عبادتکا
گەورەترین ئەجر سیاسەتە. هاوڕان لەگەڵ ئەو قسەیە؟ نەک هەر سیاسەت، تیجارەتیش مانەیە لەگە سیاسەتە. وانییە تۆ ئەم دینە بە هەر شتێک بتەوێ خزمەتی بکەیت، هەمان شتە. یعنی دین چەندی پێویستی بە بانخوازە؟ بەقەد ئەوەندە پێویستی بە سیاسییە. چەندی پێویستی بە سیاسیە؟ بەقەد ئەوەندە پێویستی بە خەڵکی ئەکادیمیە، پێویستی بە نووسەرە، پێویستی بە ڕۆشنبیرە، پێویستی بە ئیعلامیە. دین مەبەستەکە ئەگەر دین هاتبی بۆ خزمەتی خەڵک، ئێ باشە خۆ خزمەتی خەڵک تەنها لەڕووی بانخوازی و دەعوەوە نابێ، بەڵکو لەڕووی سیاسەتیشەوە ئەبێ. یعنی سیاسەت ئەگە سیاسەت بۆ هەدفێکی پیرۆز بێ، ئەو نقطەی مهمە، سیاسەت بۆ هەدفێکی پیرۆز بێ، بۆ تەحقیقکردنی هەدفێکی پیرۆز بێ و بە وەسیلەیەکی مەشروع و پیرۆز بێ، هیچ عیبێتیان نییە. یعنی تۆ بۆ نمونە ئەگە سیاسەت نەکەی ناتوانی وڵات ببەی بەڕێوە، ئەگە سیاسەت نەکەی ناتوانی لەگەڵ دەوڵەتانە تەعامل و مامەڵە بکەیت. ئەی چۆن عیلاقا لەسەر چ ئەساسێک داندری؟ لەسەر ئەساسی سیاسەت نییە؟ لەسەر ئەساسی مەسارحی سیاسی نییە؟ کەواتە سیاسەت لە ذاتی خۆیان خراپ نییە، بەڵام لە ذاتی لە شێوازی بەکارهێنانەکەی خراپە. ئەگەر سیاسەت بۆ پڕکردنی جیرفان بێ، بۆ تێرکردنی زگ و داوێن بێ، ئەگەر سیاسەت بۆ تێروپێرکردنی دەوروبەرەکە و ملشکاندنی دەوروبەرت بێ، ئەگەر سیاسەت بۆ فێڵ و تەڵەکە بێ، ئەو ماڵوێرانیە. بەڵام ئەگەر سیاسەت بۆ ئاوەدانکردنەوەی ئەرز بێ، بۆ خزمەتکردنی ئینسانەکان بێ، و نییە بۆ بەهێزکردنی پێگەی ئیقتیسادی و سیاسی قوت و هێزت بێ، ئەسڵەن ئەو سیاسەتە بێتە واجب. لەبەرەوە قسەی ئەو کەسە تەواوە بەمان بەم مانایە. بەڵێ، کەواتە چۆن لێکدانەوە بۆ مەسەلەن قسەی هەندێک لایەن بکەین؟ بۆ نمونە با سەلەفیەکان وەرگرین کە سیاسەت حەرام دەکەن، ئەوە لەسەر چ ئەساسێک؟ ئەو هیچ بنەمایەکی شەرعی نییە. سیاسەت حرامکردن لەسەر ئەساسێک کە من باسم کرد تەبیعیە، بەڵام وەکو بەشەکەی تر کە باسم کرد وتم بۆ فێڵ و تەڵەکە و جیرفان بڕکردن و ئەم بابەتانە بێ، سیاسەت یعنی ئەوە جەریمەیە، سیاسەت نییە. سیاسەت ئەوەیە کە تۆ بتوانی بەو سیاسەتە وڵات ئاوەدان بکەیتەوە، حکومڕانی بکەیت. هیچ وڵاتێک بەبێ حکوم ئەڕواتە ڕێوە؟ ئێ باشە، هیچ حکومەتێک بەبێ حیزب دروست ئەبێ یان بەبێ مەلەکی دروست ئەبێ؟ ئەو تەسەورە تەسەورێکی تەسکی دوور لە ئەسوڵی دینە و دوور لە ئەرزی واقعە و دوورە لە حەقیقەتی ژیان، چونکە ژیان بەبێ حکومەت ناچێتە ڕێوە، حکومەتیش بەبێ خەڵکی سیاسی دروست نابێ، نابێ خۆمان هەڵخەڵەت تێنین. ئەو تەسەورەت بەرتەسکە زیاتر لە سعودیا دروست بوو، بۆ ئەوەی هیچ ئەحزابێکی نەقدی، هیچ معارەزەیەکی سیاسی بەرامبەر سڵتەی ئال سعود و ئال فڵان و ئال فیسار دروست نەبێ، هەستان کۆمەڵە خەڵکێکیان بەناو ڕەوتی سەلەفی و مەدخەری دروست کرد، بۆ ئەوەی خەڵکێکی تر نەبێت بە معارەزە بەرامبەر نەقد بگرن لەو دەسەڵاتە گەندەڵ و قۆرخکراوانی کە ئێستا کرد دژی دین و دنیاشن. ئەوە بوو وایەن قەناعەت بۆ خەڵکە کرد، کۆمەڵە مەلاو ڕیشدرێژێکیان دروست کرد کە بەداخەوە ئەڵێم ئیستیغلالی ڕیشی موبارەکی خەڵکیان کرد و ئیستیغلالی جەهل و تێنەگەیشتنی هەندێک خەڵکیان کرد کە سیاسەت حرامە، ئینتیخابات جائیز نییە، نازانم پەرلەمان بیدعایە، فڵان نابێ ئەوە بکرێ. هەمووی بەڕاستی میلەتیان هەڵخەڵەتاند و خۆیان بەو هەڵخەڵەتاندنی خەڵکە خۆیان سەپاند و بەسەر حکومەت. وەکو پەرلەمانتارێکی خول و پێش و چۆن هەڵی دەسەنجێن ئەو باردۆخی کە ئێستا هەرێمی کوردستانی عراق تێدایەتی؟ وەڵاهی واقعیەکەی لەم کوردستان ناتوانین ئەوە بکەین، هەتاکو ئەم دوو حیزبە بەم شێوازە، بەم دوو پارچەیە، بەم دوو قطعیە، بەم دوو زۆنیە، باشە، و بەم دوو پاڵدانە ئەم دەوڵەت و ئەو دەوڵەتە، ئەم هەرێمی کوردستانە مەحاڵێتی ناتوانین ممارەسەی ئەوە بکەیت کە تۆ بتوانی خزمەتی ئەم خەڵک وڵاتە بکەیت بە تەواوەتی بەڕاستی بەداخەوە. هەر ئەوەندەت بۆ کرێ ئەڵێ کۆمەڵە خەڵکی وەکو ئێمەمانان لە پەرلەمان هەبێ، باشە، تا بتوانی ئەگەر هیچ نەبێ هیچ نەبێ بازی حەقیقەت و ڕاستییەکان بگەین، ئەگەر هیچ نەبێ چاوسوورکردنەوەی بەرامبەر حکومەت هەر دروستەکە، ئەگەر هیچ نەبێ جا باید تێکەڵاوی حکومەت ئەبی لایکەم وەزارەتێکت بەرکەیت، تۆ لە وەزارەتە بتوانی خزمەتی بکەیت و گەندەڵی نەهێڵی، مەجبووری لەم وڵاتە جێی خۆت بکەیتەوە. یعنی ئێمە واقعی کوردستان واقعێکی تایبەتە، ناتوانی دەست ئینقلابات دروست بێ، ناتوانی شەڕانگێزی دروست کەی، هەرێمێکە بە هەزار حاڵ پێکمانەوە ناوە دروست کراوە بە خوێنی هەزارەها شەهید لەم کوردستانە، بەڵام بڕاستی لەلایەن دەسەڵاتدارانی ئەم وڵاتەوە، لەلایەن سیاسەتمەدارانی ئەم وڵاتەوە ئیستیغلالی ئەو میلەتە کراوە کە کردویانە بە دوو بەشەوە، لێرە دەنگکەی بەوێ حیساب دەکەن، لەوێش دەنگکەی بە ئێرە حیساب دەکەن. بۆیە بەڕاستی ئەم بارودۆخە منیش نازانم تا کەی خەڵک تەحەملی ئەماکە، بەڵام ئەوەی کە من ئەزانم
خلقك زيادة الجناح بارتل لو حزبانا أجر قبولي أوهم وجندلي وقارق كاري ودزي وجردي أم حزبانك؟ بله وقت زاني نست لمان جر رمضاني پیروزين وكو بان خوازه كت زوره آموزگاري كتنه بو كساني كه دولمندنو تيب كن لو مانگه دك خلق ل قيرانشي قولي داره ايدادرجين. اگر دو نوع دولمندی مانه دولمندی یک مانه خلق مثلا بون من کاری بان خوازی کم لواچ من دولمندم ل کاری بان خوازی بتوانم خدمت کم بلام خلق کی تر خوای گلو دولمندی کدو ل پاره خلق کی تر دولمند کله پیگه هي ل شهادی ک هي ل بهری ک به خدمت خو پیوکا خوای رب العالمین او انسانانی دولمند نکرد ولا بر خاطری چاوی شینی او لبر او اما احمد باش او محمد خرابه یعنی لبر او تو دولمند نکرد وک باشی لبرو توی دولمان کردو که بتوانی دلی خلقی پی خوش که یار منتی خلقی فقیر و جاری پی بده اگر دولمان ده فلسفه پاره تی بگا و بزانی پاره یعنی چی و بزانی بو پاره هیا و بزانی چه داوه پی او کاتا او دولمان ده پاره جیفانی خوی بی خوی نازانه براستی المال و مال الله خواهی گو لحدیثی قدسی ها فرمیه المال و مالی والجنة جنتی من یشتری جنتی بمالی مال مالی منه جنتی جنتی منه دیکه جنتی من اقرب مالی من تو به مالی خواهد جنت اقرب که وقتا مال دنیا چنه دل پی خوشم مالی که پی اقرب خود لناوی مزرعی که پی اقرب اچی تناوی سیاری که پی اقرب کاری پی اقرب بقد او زیادتر و صدقاتر دلت خوش بیه باو مالا قیامت بکری باو مالا رزابونی خواه بکری او گرنگه چون که مالی دنیا لدست اچه مالی دنیا بجه دیلی محاسبه لسره اگر دولمن واتی بگه خوا او مالی وکو امانت یک دایو بردستی و وکو صندوق امین یک لسر او مالی او دولمنده او کات او دولمنده مالا با مالی خوی نزانی ازانه بجه دیلی که هی نزانه مالی دنیا بجه نیلی هی نزانه مردن همو انسانکان نبتره لهمشته اوی فریه انسانکان که کرده و یک دی باشه اگر مالی دنیا بو کرینی بهشت نبیه ان الله اشترى من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجن خوا مشتری مالکی توی که هیل خوا زیادر بده اگر دولمند واتیه بگه والله فقیل سر مرزای نامینه اگر خلقی دولمندی کردستان او هم ملیونری که بجماره خلق ازانیت چندن دستیمانی و لاولیر و لدوه هیچ بلاتی گونده ملیونری کنی بقید کردستان والله بز مليونير كاني ام كردستان زكاتي مالي خو بدن خلق فقير نامين يعني ايمل انا وخلكاين استرسم لموبايلك من هي او تابرو سيرك بزان صفري مالا هتي وچيك يا بيري تشينه تمالان مالان مان كردو يك لو مالان دوان مان كردو هر دو كان خريكي تماته سور كردنو بونا تبت ايواره بتماته مان سور كردو تو فقط هر اوندا تواني ممنزلي كي ماس بكرم بعدين پاشو بزنانو ماس تخوي يكشتي كي تني لو مالي نبرنج نبوشت باور کرد کباب من بردو تا مالا یتیم کن لو عائلانه لسطا پنجه و تیتی سالی که امنالا نمی کبابیان نخورد ای باشه ای دولمان پاری بو استنه بینم برو دوخه بو چیه باور بکن خیلی استه لگل حالتی که طبیعی و شینهی که خلق وضعی باشتره فرقی زور زوره استه خلق موظفه کریکاره شاگرده هیچ ایشی نمه و فقیره کرنتینه هد بسریاو رمضان هد بسریاو او جارو ورته جاي اگر پیاو او هاي اگر جنې کی دامه به دوسیه مناله خور شو کاته سر خو بو خیرکان یې اساس زور خیرتر لکاتی کیتر ایوا سروکاتی رخراوی خیر خوازی دکن ماشالله بارو دوخه خلق چون بهانه او مناله دیوانه و دې بو دوسیه والله ما اوې که امانه بعضی کی خلقی ازانید رخراوی کی بلای بختوری او حاج کاروانی کی د خدمتو مناله دیوانه دین بلمانه بلم زور نیه براستی تا ام لحظه زور نیه يعني سيما جناب الأقل يوم خلي أسا حاليا و بيس عائلة خير خوازي الدكتور يكا هاتو يكي 115 هزاري دوا بيان بمنا الله تيوانا يعني خير خوازي كتر خوي قراوة أم بانيو تشوى تشان مالك من بيان نشان دوا لغل نفري خو مانا يارمتيانا دانا مالكان أم عائلانا زور مستحق يارمتين براستي يعني أسا مثلا تو 200 هزاري شان بديتي 200 هزاري كتاجة جن طوابع ايدو اي چيبكا خور بسرا ام پی سی مان بوی ام خلک خیر خوازه د ام ممکن پشت مان بګرن مانګانه بتوانی دلی ام عائلانه خوش کین چون کونه معاش یا نیه کار کسب یا نیه دای کی کی هتیو ای خریق منابخ یو کردن به یان خریقی پاره پیدا کردن به کپاره بو پیانابه ز پاره بو پیو پیانابه چې ځای بو دای کی دماو زور بش یان گنج ام افرت گنج بو چوره دغه افرت مان بو چوره تلای ام مسئول او دایره او شریکه تماح یان کردون علی به خرابه من لگل بکی او کاته ایما پاره ده دین ایما نمی خوان شرف و ناموس یعنی ایما چنی خمی قوتو نانو
خواردنی ام مناڵەتی مانەمانە داوانە خەمی شەرەف و ناموسی ئەمانەمان چونکە هیچ بەقەت فەقیری نییە هیچ بەقەت برسێتی نییە بەڕاستی یعنی ئەم ئافرەتە ببینی ڕۆژێک دوو ڕۆژ سێ ڕۆژ مناڵی نەبوون بێت چی بکات یعنی داماوە قورچ بکات سەر خۆیە لەم دەرگەودا نەبێ لەو دەرگەودا نیە بۆی من یعنی پێشنیان کرد بۆ خەڵک یەک مەسەلەن یەکێ وەکو بڵین جەنابت لەناو عائلەیەکای و ظروفت باشترە لەو دەوروبەرت مێلە دەوروبەرەکەت فەقیر بن مێلە برات خوشکرد جیرانەکانت بێن داوا لێ بکەن خۆت بیدەرێ ڕۆژێک پیاوێک دێت لە ماڵ دەرگەی ئەبوو بەکرێدا ئەبوو بەکری سەدیق خواری ڕازی بێ ئەبوو بەکر کە قسەی لەگەڵا ئەگەڕێتەوە ئەندی یارمەتی بۆ کەسابە و دێتەوە دەستەکا بە گریان عمرمان پێی ئەڵێ بۆ ئەگریی فێزان ئێڵێ بۆیە ئەوە نەهاتایە بۆ لای ئەبایە خۆم بچوومایە بۆ لای چۆنە بێ ئەو مەجبور بێت ئەبایە من وان بکردای ئەو نەهات نەمێشتا بێ بۆ لا ئەبێ ئەو غیرەتەمان تیاوێ ئەو پیاوەتی و ڕجولەتەمان تیاوێ ئینسان پارەدار بوو غیرەتی لەگەڵ نەبوو وەگە وای هیچ نییە غیرەتی دینداری زۆر مهمە غیرەتی بە دەمەوچوونی خەڵک زۆر مهمە ئەو دەوروبەرە مەسەلەن تۆ لە ئاسی گەڕەکێک گەڕەکەکان فەرمو لەناو خۆیانە مزگەوتمانێ لە مامۆستای مزگەوت و چەند دەوڵەمەندێک لجنەیەک تەشکیل کەن لەم گەڕەکە 20 فەقیری تیاە نانی محتیاجی خەڵک بێ پارەکان کۆکەنە سندوقێکی خێری دانی بەبێ ئەوەی کەس بزانێ پارەیە دەین ئەمە باشە بۆ نمونە عشیرەتێک بنەماڵەیەکی گەورە هەن عشیرەتی فڵان دێ باشە ئەمە عشیرەتە خۆمی خەڵکان یەکتریان ناسێ وەنیە ئەوانەی پارەدارن مانگی ئەوەن دەبێنن سندوقێک کۆکەن ناین ئەو عشیرەتە فەقیرە بێ ئیتریان لەڕێی جەمعیاتە وەکو ئێمە ئینشاڵا بەم دواییانە پرسێک ینی لە ڕۆژە بەردەوام باسی لێدەکرێ ئەویش باسی ئەو گەنجەیە غەیثی ئیماراتی بەڕێستانی شوا بزانم نووسراوێکتان بڵاو کردبووەوە لەسەری کارەکانی ئەو کەسە چۆن هەڵدەسەنگێنن هاین چۆنە یعنی لا تەحقیرە نە منە مەعروفی شەیئەن پێغەمبەری خوا نابێت تۆ هیچ چاکەیەک بە چاوی سوکسێرکەی ئەسڵەن ئیشێکی زۆر زۆر باشە زۆر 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 باشە تۆ کەسێک لە نەبوونی نەجاتە دەی بەڵام لە ساڵێکە یەک مانگ ئەوە ئەکەن کە ئاکاتە سی نەفەر دەوڵەتێک وەکو ئیمارات دەوڵەمەندترین دەوڵەتە ملیارەها ملیارهای لەبەردەستە بۆ ئەو هیچ نییە بۆ ئەو هەر هیچ نییە لە ڕێی هیلالی ئەحمەری ئیماراتی بە قوترین کەسە بە قوترین جەمعەیە لە عالەمە لە ڕووی دەوڵەمەندیەوە شتێکی باشە بەڵام ئەگەر مقارنێکی لەگەڵ ئیشی ناوخۆی ئێمەیە بۆ ئێمانانە کامی باشترە ئایا ئێمە باشتر ئێوان باشتر مەسەلەن یەک لەوانە بۆ ئێمە سەد خانومان کردووە وەرە با بزانین دە و سەد خانووە چەند دەموچاوی دایک دیارە بەس ئەوە هەموو دیارە بە کابرا فەزح وەم کابرای حایکی ومی هەولێر ئەم عالەمەی سەباسێکە زانی پاری وەرگرتووە فەرموو ئێستا مرۆڤ 20 کەس هاتووەتە ئێرە یەک دەموچاوم پیشان نەداوە کە 20 ئایلە 3 ملیۆن دیناری وەرگرتووە سەعات 4 مەوعیدمانێ لەگەڵ خێرخوازێ 50 وەرەقی هەیە هەر ئایلەی 5 وەرەقی هەداتێ ئەو پێنج وەرەقەی بەش دوو مانگی عائلی هەتی وەکە لایکەم دەموچاوشمان لێ نەداوە وەرە پێم بڵێ کام جەمعیەی هیلال ئەحمەر کام منەظەمەی خێرخوازی سەد خانووی بۆ هەتی و دروست کردبێ هەمووی لە گیرفانی خەڵکە خێرخوازە کردومان و باسیشمان نەکرد نەبووینە غەیس و نەبووینە مغیسیش ڕەبوالعالەمین خۆی دڵی ئەو خەڵکە نەرمەکات ئێمە یەک مشکینەمان هەیە لە وڵاتی خۆمانە سێ مامۆستا عەبدولکەریم مودەڕیس سێ مامۆستا دکتۆر مستەفا زەڵمی سێ پیرەمێردی قەدیم کە چوو بۆ تورکیا لە داخە دوایی هاتەوە هەموو ئەو کەسانی کە لێهاتوو بوونە ناو کوردستانە شکێندران بە سووک سێریەکەن هیچ نین کەس بە گەوریان نازانێ یەک لە مشکلەکانی میلەتی کوردەوەیە لەم کوردستانە تۆ سێ تورک کە بزانە چەند پیاوی خۆیان بەلاوە گەورێ هەر بە جددی خۆ ئەتا تورک هەموو مولاحەزاتمان نییە لەسەری بەڵام بزانە کەس ئەوێ لە قسەیی پێ بڵێ دەوەرە بزانم جێمە بەنام مستەفا درێ بەمام جەلال ئەدرێ بە شێ مەحموود ئەدرێ بە نازانم چی ئەدرێ بە حاجی کاروان ئەدرێ خێرەگەن خێر ماڵ ئەلم خانوو دۆستو بۆ خەکە بۆ مناریەتی جێری فێر تۆ سەر عەقلیەتەکە ئەلێ بۆ حەلاوی باسکە ئەلێ ڕەبی خوا لێت قبوڵ نەکا دوێنێ یەک کۆمێتی سەرەفیەکی بۆ بخوێنمەوە هەزار لەعنەتی لە من کردووە هەزار لەعنەت لە کاتێکا من باسی ئەوەکەم کە خەڵک چۆن خێرکە ئیتۆ یعنی لەناو میلەتێکە ئەو سەری ئیلحاد جوێنێت پێدا تا ئەو سەری سەلەفیە بۆیە ئەبێ ئێمە من بەش بە حاڵی خۆم گوێمنەوە نییە خەڵک بزانێ نەزانێ من بەس خەمی ئەوەمە ئەو متمانی کە ئێمە هەمانە جێی سەربەرزی بووم لە نێوان خەڵکێکی خێرخواز و فەقیر و هەژارێ خوا قەبوڵی کارێمان لەبەرەوە گوێمان لێ نییە یعنی لا نورید منکم جەزاءً ولا شکورا ئیشی خۆمانەکەین دڵی خەڵکی ئێستا جەنابتان لێرە ئاگاتان لێبوو جووتێک گوارەم کردە جۆی ئەو کچە بچکۆلەیە ئەوە هەموو دنیا لە لای من
لواتي او دايكي او افرتيك او جتو غاريب ومنين بس بو بتي تباشتو منيش بشفاعتي وبتم باشتو كدلي او كتم خوش كره كباوتشيني او غيس بلا منه غيس او غيس غيس او يا المؤمن الذي يخالط الناس ويصبر على اذاهم او ايمان دار خير شاكرو خير ترى لا اخوا كتيك الله يخلق ابي كمشكلي خلق حلقة اما ما بمالي امن الله هتي وانا اقرم زين شيئا نقصان زين شيئا بيويستا او مهمة غيس ايشي كي باشر بس ديك عبر ايك جابين يوشتي كي داتي او اروخ وحافيزو لان بنينا جاتي دا خوز قم نجوم توانيا اوش ما بكرا بس تدو خلق بشتر نبي تيك زور راسا دس خوش لرقين كاك حازي كارمان زور سباز بوام در فتا لرا هاتينا كوتاي برنامه كمان بنا راني عزيزي تابا هاتينا كوتاي ام برنامه شمان زور سپاس تان دکین کارگل مابون تا برنامه شیر با خواتان دست بریم.